لەوانەی پێشوو باسی ئەو شتانەمان کرد کە سوکرات دێنێتەوە کە بێلایەنن، دەیەوێت لە ڕێگەیەوە بڵێ پۆڵس ئەو شتانەی کە تۆ دێڵێی ستەمکارەکان دەیکەن و بۆیانەوە خۆشبەختن کە بە هەر کەسیان ویست دەیکوژن و هەر کەسیان ویست شار بە دەری دەکەن یا ماڵەکەی زەوت دەکەن. ئەم زەوتکردنی ماڵ و شار بە دەرکردن و ئەم کارانە لە ڕاستیا کارانێکی بێلایەنن. دەکرێ زەرەر لە کەسەکە و کەسە بکەرەکە بگەیەنن یا قازانجی پێ بگەیەنن. لەبەرئەوە ئەوانە دەبێ حەسەب ئەوەی کە قازانجی هەیە بۆیان بیکەن یا زەرەری هەیە بۆیان بیکەن. ئەگەر بە پێی ئەمەش بیکەن ئەوە بەڕاستی هەر کەسێکیان ویست، یانی ئەسڵەن کوشتنی کەسەکە ویستی ئەوان نییە. ئەوەی ئەوان دەیانەوێ کوشتنی کەسەکە نییە، ئەوەیە کە سوودێک ببینن لە کوشتنەکە. یانی ئەنجامی کوشتنەکەیە. یا ماڵێک زەوت دەکەن، مەوزوعەکە ئەوە نییە حەزیان لە ماڵ زەوت کردنە، بەڵکو حەزیان لەوەیە کە ئەو ماڵەی کە زەوتیان کردووە سوودێکی بۆ ئەوان هەبێت. جا لێرە شتێک هەیە دەمەوێت باسی کەم کە لە ئەم مەوزوعی بێلایەنیە لە شتەکانە لە بیرکردنەوەی مۆدێرنە گۆڕاوە بۆ شتێکی تر. تەمان لێرە کاتی ئەمە لەو سوودەوە سەیری شتێک دەکەین، دەچینە ناو تەسەورێکی سوودخوازیەوە. تەمان ئەم تەسەورە سوودخوازیە دواتر لە بیرکردنەوەی ئەوروپیا گەشە دەکات بۆ جۆرێک لە میتۆدی بیرکردنەوە کە پێی دەڵێن دروستەخوازی. بە پێی ئەم میتۆدە هەر شتێک ئەگەر نەکەوێتە ناو بەکارهێنانەوە ئەوە بەهاکەی بەهای نییە، یانی وجودی نییە. شتێک دەبێت بکەوێتە ناو دەوروبەرێک و لە ناو بەکارهێنانەکە دەردەکەوێت کە ئەم شتە خراپە یا باشە، بەهای بەرزە یا بەهای نزمە. تەبعەن لێرە مەوزوعی پراگماتیزم کە ڕەبتە بەم تەسەورە سوودخوازیەوە و بیرمەندە ئەمریکیەکان تەبەنی دەکەن لەگەڵ دروستەخوازی کە بیرمەندە فەرەنسیەکان تەبەنی دەکەن یا لێرە یەک دەگرێتەوە، یانی تەقریبەن دەبنە هاو ئامانج. هەر لەبەرئەوەیە ئەم میتۆدە لە لەگەڵ ئەوەی لە سۆسێرەوە دەست پێ دەکات، دی سۆسۆرەوە کە زمانناسێکی سویسری بە فەرەنسی زمانە، دواتر دەچێتە ئەم بیرکردنەوەی دەچێتە ناو فەرەنسیەکان، بیرمەندە فەرەنسیەکان، و لە دوای بیرمەندە فەرەنسیەکان لە شێوازی بیرکردنەوەیەکی نوێ بە ناوی پراگماتیزم دەچێتە ناو بیرکردنەوەی ئەمریکی و ئەمریکیەکان سوودی لێ وەردەگرن بۆ زیندووکردنەوەی فەلسەفەی پراگماتیکی کە خۆیان خاوەنی و فەلسەفەی. جا بەپێی ئەمە هەموو شتێک بێلایەن سەیر دەکرێ، ئەو کاتە ئەم شتە قیمەتی هەیە ئەگەر هاتوو سوودێکی پێ گەیاندین یا یانی سوودێکی پێ گەیاندین. کە سوودی پێ گەیاندینەوە بەهایەکی باشی هەیە، گەر زەرەریشی پێ گەیاندینەوە شتێکی خراپ. بەڵام دروستە خوازەکان بیر لە مەوزوعی سوود ناکەنەوە، بەڵام بیر لەوە دەکەنەوە دەڵێن شتێک ئەگەر نەکەوێتە ناو سیستەمێکەوە و لەناو ئەو سیستەمە بجوڵێتەوە لەگەڵ کۆمەڵێ دانەی تردا بەهاکەی بەهای نییە، کە بەهاشی نەبوو یانی وجودی نییە. بۆیە هەر یەکە لەو شتانە بەپێی ئەوانی تر بەهای خۆی وەردەگرێ و بەپێی ئەو شوێنەی کە بۆی دەچێت. یانی بۆ نموونە لە شەترەنجا تەبعەن دی سۆسۆر نموونەی شەترەنج دێنێتەوە لە هەندێک شوێنە بۆ ڕوونکردنەوەی فکرەکەی. ئێمە یەکێک لە جوندیەکان سەربازەکان دەجوڵێنین، بەهۆی ئەم جوڵەی سەربازەوە دەکرێ بەهای هەر هەموو دانەکان بگۆڕێت، یانی قیمەتی جوڵانیان بگۆڕێ. کە دەڵێن بەهایان یانی چی؟ یانی. ئەم شتە ئەگەر بیجوڵێنین مەلیک مهدد دەبێت کش مەلیکت لێ بکرێ یا مهدد نابیت. ئەلێرەوە بەهاکان دەستکاری دەکرێن. جا ئەمانە ڕەبتن بە یەکەوە، من لێرە ناچمە ناو وردەکاری تا ئەو ڕەبتە دیاری کەم، بەڵام ئەوەندە هەیە هەر لە هەردوو فکرەکە چ فکرەی دروستە خوازی کە بە فکرەیەکی مۆدێرن و تازە دەزانرێت، چ ئەو تەسەورەی مەوزوعی بەکارهێنان کە ئەو تەیارە پراگماتیستیە بەکاری دێنن، پێیان وایە شتەکان قیمەتیان لە بەکارهێنانیان هەیە. ئەمانە لە ڕاستیا لە لای گریک هەن هەردوو فکرەکە، بەڵام ینی ئەوان ئەو بیرمەندانەی کە ئیش لەسەر ئەم دوو فکرەیە دەکەن نایانەوێت دان بەوە بنێن کە ئەوە لەناو گریکا هەیە، پێیان وایە ئەمە بیرکردنەوەیەکی مۆدێرنە. ئەمە تەنها وەکو زانیاریەک بوو بۆی لەبارەی و مەوزوعی بێلایەنیە و بەها وەرگرتن لە ناو بەکارهێنانە ئاگادار بن. سوکرات هات چی کرد؟ هات ئەوەی ڕۆشن کردەوە کە شتانێک هەن بێلایەنن و ئەو شتانەی تۆ باسی دەکەی کە ئەوان هەر کاتێ ویستیان بیکەن دەیکەن، ئەو شتانە بێلایەنن. لەبەرئەوە بێلایەنن ئەگەر ها نەویستراون، ئەوەی بێلایەنە نەویستراوە. وەکو چۆن شتێکی خراپ کە خراپ بێ بۆ ئێمە نامانەوێت، شتێکیش کە نە سوودی هەبێ نە قازانج، یا دەڵێن هیچ سوودێکی نەبێ، هیچ سوودێکی نییە، ئەویش بۆ ئێمە چییە؟ بۆ ئێمە جێی بایەخ نییە. تەنها ئەوە بۆ ئێمە جێی بایەخە و دەمانەوێت. تەبەن ئەگەر بیرکردنەوەکەمان بیرکردنەوەیەکی بەرژەوەندیخوازانە بوو، سوودخوازانە بوو، تەنها ئەوەمان دەوێت کە ئێمە سوودێکی بۆ ئێمە هەیە. جا لێرە ڕێککەوتن لەگەڵ پۆڵسا، ئەویش پێی وایە ئەو شتانە ئاوایە و حەتمەن هەر کەسێک بیرکاتەوە ئەگەر بە پێی ئەو بنەمای سوودە بیرکاتەوە، ئەوەش هەر وەکو معادەلەیەکی ڕیازیاتی وایە، دەزانین فعلەن ئەوەی بێلایەنە نەویستراوە و ئەوەی کە ویستراوە ئەوەیە کە سوودی هەیە، ئەوەش کە نەویستراوە وەک بێلایەنەکە ئەوەیە کە زیانی هەیە. بێگومان نەویستراوی بێلایەنەکە لە شوێنێکەوەیە، بەڵام هەر نەویستراوە، جیاوازە لەوەی کە ئێمە شتێکمان ناوێ زەرەرمان لێ بدا. یانی نەویستنی هەردووکیان جیاوازە. ئەوی تریان لەبەرئەوەی سوودێکی نییە، بەس مەرج نییە زەرەری هەبێ، ئەمیان لەبەرئەوەی زەرەری هەیە. بەڵام هەردووکیان لە زمنی نەویستراوەکان ئێمە دەتوانین پۆلێنیان بکەین. یانی ئەو شتانەی کە نامانەوێ ئەوانەن، ئەوانەی کە نامانەوێ ئەوانەن کە هیچ سوودێکیان نییە لەگەڵ ئەوانەی کە زەرەریان هەیە. ئەی ئەوانەی کە دەمانەوێت ئەگەر ئێمە ویست یان هین کەین بکەینە قیاس، ئەوانەی کە دەمانەوێ ئەوانەن کە سوودمان پێ دەگەیەنن. ئینجا بەرە بەرە تەبەن لێرە دوایەوە گفتوگۆکە چڕ دەبێتەوە، یەکسەر سوکرات ئەو بنەمایەی چاک بوونە دێنێتە ناو باسەوە، ڕەوایەتی دەکاتە بنەما، ئەوەی کە حەقە ڕەوایە ئەوە دەکاتە بنەما بۆ ئەوەی گفتوگۆکەی بەردەوامی بە گفتوگۆکە بدا. و لێرەوە ئێمە هەست دەکەین ئیتر سوکرات دەچێتە ئاستێکی تر لە گفتوگۆکە، بەڵام ئەمەشی کە ڕەبتی بە سوودخوازیەوە هەیە ئەو چوویە ناو ئەو بابەتەوە هەر بە مەنتقی لۆجیکی سوودخوازی شتێکی ڕۆشن کردەوە کە کێشەیەکە لە ناو ئەو مەسەلەیە هەیە کە وەکو مەسەلەیەکی دروست و ڕاست پۆڵس ئیقتراحی کردووە ئەویش ئەوەیە ستەمکارەکان خۆشبەختن بۆ چونکە هەر شتێک ویستیان بیکەن دەیکەن. و ئەو کێشەی ناو ئەمەی ئەم وتەیە ئەم حوکمەی ڕۆشن کردەوە کێشەکە لە چیایە. لەوێوە ئەگەر ستەمکارەکان سوودخواز بن نەک کەسانێک بن کە چاک بن بە ڕەوا کار بکەن بەوەی کە یانی ئەوە بکەن کە ڕەوایە حەقە ئەوانە نا تەنانەت ئەوانەش کە بۆ سوودی خۆیان شتەکان دەکەن ئەوانەی کە خاوەنی هێزن یانی دەسەڵاتدارەکان با بڵێین تەنانەت ستەمکارەکان لە دەسەڵاتدارەکان ئەوانەش ستەمکارن بە جۆرێک هێزی خۆیان بەکاردێنن کە لە بەرژەوەندی خۆیان هەبێت تەمان ئەوانەش کە دەسەڵاتیان هەیە بە ڕەوا ئەم دەسەڵاتە بەکاردێنن ئەمە بابەتێکی ترە ئەو ئەمەش دێنێتە ناوەوە قەزیەکەی پێ هەڵدەوەشێنێتەوە یانی ئەو حکومەی پێ هەڵدەوەشێنێتەوە یا ئەو مەسەلە ئەو مەسەلەی کە لای پۆڵس ڕاستە ئەو مەسەلەیە هەڵدەوەشێنێتەوە. و ئەو یەکەمجار بەچی دەستکاری ئەو مەسەلەی کرد؟ بە بیرکردنەوە پراگماتیکیەکە، ئەگەر بێت و ئێمە سوودمان کرد بە بنەما بۆ کردەیەک کە دەیکەین، ئەو کاتە ئێمە ناتوانین ئەگەر کەسێکی دەسەڵاتدار بین لە شوێنەکە، ناتوانین بە ئارەزووی خۆمان هەر ویستمان هەر کەسێ بکوژین بیکوژین یا ویستمان شاربەدەری کەین یا ماڵەکەی زەوت کەین ئەگەر بە بنەمای سوود جوڵاینەوە. چونکە گەر بە بنەمای سوود جوڵاینەوە دەبێ حساب بۆ ئەوە بکەین ئەم کەسە بکوژین قازانجەکەی چییە زەرەرەکەی چییە؟ لەبەرئەوە بنەمای سوود ڕێگریمان لێ دەکا ئارەزوومان کرد هەر کەسێ بکوژین بیکوژین. ئا لێرە یەکێکیان بە پێی بنەمای چێژ دەڕوا بەڕێوە، ئارەزوو. حەز دەکەم هەر شتێک بکەم بکەم. ئەمە بنەمایەکی حەیوانیە لە ڕاستیا لە زیندەوەرەکانە هەیە. بنەمایەکی تر هەیە لە نێوان بنەما حەیوانیەکە و بنەما عەقڵیەکەیە، ئینسانیەکە هەیە، کە ئەویش بنەمای قازانجە، سوودە. چی سوودی هەیە بۆ من و چی سوودی نییە بۆ من. تەبعەن لێرە ئەوەی کە خۆشی من حەزی لێ دەکەم دەکرێ زەرەری بۆ من هەبێ، لەبەر ئەوە بنەمای سوود دێ چی دەکا؟ ئەوەی کە من حەزم لێیە ئەوەش ڕەت دەکاتەوە، ئەو فرمانە ڕەت دەکاتەوە. بەهۆی چیەوە؟ بەهۆی بنەمای سوودەوە. لێرە ئەو یەکەم جار بنەمای سوود دێنێ، دووەم جار بنەمای چاکە دێنێ. و لەم گفتوگۆیە کە ئێستا باسی دەکەین ئەو دەچێتە ناو مەوزوعی بنەمای چاکەوە. بنەمای سوود جێ دێڵێ، بەڵام لە هەندێ شوێنا تەمەنە و دەگەڕێتەوە بۆ ئەو بنەمایە بۆ ئەوەی بیری پۆڵسی بخاتەوە کە لەگەڵ پۆڵسا ئیتیفاق کرد کەوتونەتە ئەوە یانی لەسەر ئەوە ڕێکەوتوون ئەگەر مەوزوعەکە ئاوا بێ لەسەر بنەمای بەرژەوەندی بێ ئەوە فعلەن ئەو کەسە هەر شتێکی ویست و وای زانی کە بۆ ئەو چاکە یانی بە حەز کردی و زانینی نەبوو ئەوە چیە؟ ئەوە مەرج نییە ئەوەی کە ویستویەتی ئەوەی کردبێت یانی لە پێشەوە سەرەتا باسی بە بنەمای زانین مەوزوعەکە هەڵدەوەشێنێتەوە، یەکەم جار کە هاتینە ناو ئەم بابەتەوە باسی زانینی کرد، وتی ئەگەر کەسێک هێزی بدەینێ بەڵام زانینی نەبێ ئەم هێزە بەکار بێنێ لە بەرژەوەندی خۆیا ئەوە چیە؟ ئەوە ئەو هێزە بۆ ئەو لاوازیە نەک بەهێزیە. ئەوە یەکەم یەکەمیان بنەمای زانین بوو، بەس ئەم زانینە تەبعەن زانینە بەوەی کە سوودی هەیە یا بەوەی کە زیانی هەیە. ئەم جۆرەش لە زانین کە دەکەوێتە نێوان زانینی عەقڵی و ئەوەی هەستەکییە، ئەوەی کە ڕەبتی بە ئارەزووەکانەوە هەیە و بنەمای چێژ و ئازارە، ئا ئەمە تەبعەن شتێکە لە نێوان ئەوەی کە ئینسانیایە و ئەوەی کە ئینسانییە لەگەڵ ئەوەی کە حەیوانییە. حەیوان بە پێی بنەمای چێژ دەڕوا بەڕێوە. ئەوەی کە چێژی لێ کرد ئەوا دەچێ بە دەمیەوە ئەوەی کە زیانی پێ گەیاند ئازاری دا نەک زیانی پێ گەیاند ئازاری دا ئەوە لێی دوور دەکەوێتەوە. بەڵام ئینسان شتێکی تری هەیە هەر ئەویش بۆ خۆ پاراستنە یعنی ئەویش هەر ئەویش بنەمای سوودە یعنی چی؟ یعنی شتێک ئەگەر زەرەری لێدام لێ دوور دەکەومەوە شتێکیش ئەگەر قازانجی پێگەیاندم ئەوە لێ نزیک دەکەومەوە یانی ئەوەی لێرە بنەماکە دەگۆڕێ بنەمای سوود بەس بنەمای سوود بنەمای چاکە نییە یانی ئەوانەی بۆ سوودی خۆیان کار دەکەن نەیانتوانیوە بچنە ناو ئەوەی کە ئینسانیە و بە پێ و بنەمایە بجوڵێنەوە کە ئینسان دەکا بە ئینسان ئەم بنەمایە بنەمای حەقە بنەمای چاکەیە کە ئەویش دێنێتە ناو باسەکەوە. ئێستا با بزانین ئیتر سوکرات دوای ئەوە بەرەو کوێ دەڕوا. ئەوە لەگەڵ سوکراتا ڕێککەوتن کە ئەو شتە وایە. دێت تەبان بەوەی زیاترەوە ڕوون کاتەوە دەڵێ باشە تۆ وا دەبینی گەر ئەوەی کردوویەتی بۆ ئەو خراپ بکەوێتەوە ئەوە ئەوەی کردوویەتی کە ویستویەتی بیکە یعنی ئەوەی کرد ئەوەی کردووە کە ویستویەتی بیکە تەبعەن لێرە کێشەیەکیش هەیە لە ڕاستیا کێشەکە زمانیە ئەوەی دەیەوێ بیکات دەیکات ئەمە ڕەبتی بە کردنەکەوە هەیە بەس ئەوەی کە من دەسم دەکەوێت لەو کردنە سوودەکە ئەمە کردن نیە لە ڕاستیا بۆ نمونە من دەرمان دەخۆم تا چاک ببمەوە من دەرمان دەخۆم کردنە بەڵام چاک ببمەوە کردن نییە، چاک بوونەوەکە من نایکەم. لەبەرئەوە دەبوایە سوکرات لە ئەساسەوە یانی ڕەخنەی ئەمەی لەمە بگرتایە کە ئەوەی دەیکەین لەگەڵ ئەوەی دەبێت دووشتی جیان. من شتێک دەکەم بۆ ئەوەی شتێک ببێت کە ئەو شتەم دەوێ دەمێ یانی شتێک دەکەم بۆ ئەوەی ئەو شتە ببێ کە دەمەوێت. یانی ئەو شتەی لە کردنی ئەمە دەکەوێتەوە دەبێت من ئەوەی کە دەبێت دەمەوێت نەک ئەوەی کە دەیکەم لێرە ئەوەی دەیکەم لەگەڵ ئەوەی دەبێت دووشتی جیاوازە دەبواە سوکرات بیوتایە ئێمە یانی ئەو کەسانە کەسێک ئەوەی کە دەبێت ئەوەی کە ئەوەی کە دەیەوێ ئەوە نییە کە دەیکا کردنەکە نییە ینی لەناو کردنا نییە بەس ئەو هەر لەسەر کردنەکە بەردەوامە یانی دەڵێ ئەگەر هاتوو ئەو شتەی کە دەبێت ئەوە نەبوو کە ئەم دەیەوێ ببێت ئەمە ئەوە دەگەیەنێ کە ئەوەی ویستویەتی بیکا بیکات ئەی بێگومان ئەوەی کە ویستویەتی بیکات ئەوەیە کە کردویەتی بەڵام مشکلەکە ئەوەیە ئەوەی لەمە کەوتووەتەوە ئەوە نییە ئەوەی کە دەبێت ئەوە نییە. نەک ئەوەی کە کردوویەتی. جا لێرە دەبێ ئەو کردن و دەبێتە لە یەک جیا بکرێتەوە. ئەوە لێرە خەلەل لەم ڕستەی سوکراتا لێرایە. باشە تۆ وا دەبینی ئەگەر ئەوەی دەبینی گەر ئەوەی کردوویەتی بۆ ئەو خراپ بکەوێتەوە یانی خراپ بێت یانی کردن نییە ئەوە ئەوەی کردوویەتی ئەوەی کردووە ئەوە ئەوەی کردووە کە ویستویەتی بیکات. ئەی خۆی ئەوەی کردووە کە ویستویەتی بیکا ئەگەر بێت و ئەو کردنە یانی مەوزوعەکە کردنەکە بێت بەس ئەوەی کە دەبێت ئەوەی نەویستووە کە ببێت بەس ئەوەی کە دەیکات ئەوەی ویستووە ویستویەتی بیکات تەمان ئەمەی کە ویستویەتی بیکات کردویەتی بۆ ئەوەیە کە شتێک ببێت بەس ئەو شتەی کە دەبێت ئەوە نییە کە ئەم دەیەوێت یانی ویستەکەی لەگەڵ دەبێتەکە یەک ناگرێتەوە نەک لەگەڵ کردنەکە لەگەڵ کردنەکە یەکی گرتوێتەوە ویستویەتی ئەوە بکە و دەیکات یعنی من دەمەوێ ئەم پاکەتە بەرزکەمەوە دەمەوێت بەرزی کەمەوە ئەمە ویستەکەم ئەوەی ویستومە کردنی ئەم کارە بووە بەڵام دەمەوێت ئەمە بەرزکەمەوە بۆچی ئەم بۆچیە ئەمە ویستێکی ترە یعنی ویستی کردن شتێکە ویستی کردنی شتێک دەمەوێت شتێک بکەم لەگەڵ ویستنی شتێک کە لەم کردنە دەکەوێتەوە دوشتی جیاوازە جا سوکرات لێرە جۆرێک لە کێشە دروست دەبێت لە ڕاستیا لە قسەکردنەکایەک وە کێشەکە لێرایە کە ئەم دوانە لە یەک جیا ناکاتەوە ئەڵێ ینی ئەو کەسە ئەوەی ویستووە بیکات کردویەتی ئەگەر هاتوو ئەوەی کە لەمە دەکەوێتەوە زەرەری بۆ ئەو هەبوو پۆلس دەڵێ وای دەبینم ئەو شتەی نەکردووە کە ویستویەتی بیکات. ئەمە تەبەن جوابەکەی ئەمیش هەر کێشەی تیایە یانی ئەوەی کە ویستویەتی بیکات ئەو شتەی لێ نەکەوتووەتەوە کە ئەو دەیەوێت. ئەمە تەبەن ئشکالێکە بەس ئشکالەکە زۆر دەست ناکەم ینی تەسیر لەسەر ئەسڵی مۆزوعەکە دەکات. ئەمە دوو ویستە، دوو ویستەکە بەڕاستی تۆزێ زەحمەت جیا دەکرێنەوە. یانی ئەم مەوزوعەی کە ئێستا باسی دەکەم ئەوانەی ئەوەی پێشوو هینە تۆزێ هەست دەکەم دەقیقە وردە ینی بیرکردنەوەیەکی وردی دەوێت ئەمەش لەوانەیە ئەوەی تۆ زەمان و کردبێ بەس لێرە لە ڕاستیا دوو ویستەیە ویستی کردن و ویستی ئەوەی کە لە کردنەکە دەکەوێتەوە. ئەوەی ویستی کردنەکە جێبەجێ بووە، بەڵام ئەوەی لە کردنەکە دەکەوێتەوە ئەوە جێبەجێ نەبووە. جا کاتێک کە تۆ حسابت بۆ ئەوە کرد کە جێبەجێ دەبێ، ئەو کاتە ویستی کردنەکە دەبێتە ویستێکی لە پێناو ویستەکەی ترا. تۆ ئەمەت دەوێت بکەی بۆ ئەوەی چونکە ئەوەت دەوێت. یانی ئەمە دەکەی جا ئەمەیان ئەم ویستە لێرە لەگەڵ توانینیشا. تێکەڵ کراوە هەر لە ئەساسەوە پۆڵس تێکەڵی کردووە. یانی دەبوایە بڵێ پۆڵس ئەوانە خۆشبەخت نین هەر شتێک کە دەکرێ بیکەن دەتوانن بیکەن یانی توانای ئەوەیان هەیە هەر شتێک بکەن بیکەن ئەلێرە توانینە مەوزوعەکە جا توانین لەگەڵ ویست دوو شتی جیاوازن. وە شتانێک هەیە دەتوانن شتانێک هەیە بیکەن بەبێ ئەوەی هیچ ویستێک لە ئارا هەبێت یانی ویست لە ئارا نیە تەنها توانین لە ئارایە یانی من دەتوانم دەتوانم شتێک گەیە هەڵیگرم قورساییە گەیە هەڵیگرم ئەمە توانینە فعلی توانینە کردەی توانینە کردەی ویستن نییە. یانی من دەکرێ بمەوێ شتێک هەیە هەڵیگرم بەڵام نەتوانم هەڵیگرم لەبەرئەوە کردنی کردەکە ڕەبتی بە چیەوە هەیە؟ ڕەبتی بە توانینەکەوە هەیە، ڕەبتی بە ویستەکەوە نییە. یانی ستەم کارەکان دەتوانن هەر کارێ ئەگەر ئەو دەسەڵاتیان هەبوو دەتوانن هەر کەسێ بیانەوێ بیکوژن نەبیانەوێ دەتوانن هەر کەسێ بکوژن کە هەیە. یا هەر کەسێک ماڵی هەر کەسێک زەوت کەن بیانەوێت و یا نەیانەوێ چیە توانای ئەوەیان هەیە بیکەن بەڵام کە ویستەکە هاتە ئاراوە ئەو کاتە ویستەکە تواناکە بەکار دێنێ بۆچی توانای کردنی کارەکە بۆ شتێکی ترکە هەیە ئەگەر هاتوو ویستەکە لەگەڵ تواناکە یەکی گرتەوە، کەسەکە هەر یانی ئەوەی کە دەتوانێت بیکا ویستی بیکا ئەوە تەنها بۆ ئەوەی دەکا کە عەرزی دەسەڵاتی تواناکەی خۆی بکا یانی ویستەکە دەکەوێتە خزمەتی تواناکە یانی ویستەکە بۆ نیشاندانی تواناکەیە نەک تواناکە بۆ گەیشتنی ویستەکەیە بە بابەتەکەی ئەوەی کە دەیەوێت پێی بگات. ئا لێرە مەوزوعی توانا و ویستن، توانین و ویستن جۆرێک لە تێکەڵی تیایە و جۆرێک لە وردەکاری دەوێت تا بتوانین لە یەکتری جیا بکەینەوە. لە وانەی پێشوە باسی ئەوەمان کرد هێز لەگەڵ دەسەڵات فەرقی هەیە، هێز هەتە بەڵام یانی هێز ئەوەیە کە تۆ کارەکەی پێ دەکەی بەڵام دەسەڵات ئەوەیە کە ئاراستەی کارەکەی پێ دەکەی یانی ئەم هێزە ئاراستە دەکەی بەرەو کردنی کارێک کە خۆت دەتەوێت یانی لەناو دەسەڵاتا ویست هەیە بەڵام لەناو هێزە توانا هەیە نەک ویست یانی هێز توانای کردنی کردەیەکت دەداتێ نەک ویستی شتێک. ئەو کاتە توانینەکە دەبێتە چی؟ دەبێتە وەسیلەیەک بۆ ئەوەی تۆ بگەی بەوەی کە دەتەوێت. کە بوو بە وەسیلە ئەو کاتە دەبێتە شتێکی بێلایەن. یعنی نە ئەوەیە خراپە نە ئەوەیە چاکە. بە پێی چی خراپ و چاکە؟ بە پێی ئەوەی کە ئەمە بووەتە وەسیلە بۆی. ئەو کاتە ئامانجەکە دەبێتە چی؟ دەبێتە پێوەر بۆ ئەوەی بزانین ئەمەی هەمانە چاکە ئەم توانایی هەیە چاکە یا خراپە ئەوەنا توانەکە لە خۆیان نە چاکە نە خراپە. ئێستا با بزانین بەرەو کوێ دەڕوا گفتوگۆکە. سوکرات دەڵێ خۆت وتت کەسێک هێزێکی ڕەهای لە دەوڵەتدا هەبێ باشە. یانی ئەگەر خاوەنی هێزەکە بێ باشە، بەڵام ئێمە وتمان سوکرات باسی ئەوەی کرد کە ئەگەر هاتوو ئەم هێزە لە بەرژەوەندی ئەوە کاری کرد ئەوە باشە، ئەگەر لە هی ئەویش بێ ئەگەر دژی ئەو کاری کردەوە خراپە. ئەڵێ گەر کەسەکە ئاوا بێت کە باسمان کرد ئایا دەتوانیت بڵێیت ئەو کەسەی کە خاوەنی هێزێکی ڕەهایە هەر شتێکی ویست دەتوانێت بیکا؟ نەخێر ناتوانم وا بڵێم. ئەمە تەبعەن پێشتر ڕوونم کردەوە لێرەشا تێکەڵیەکە هەیە لە نێوان چیا لە نێوان ویست و توانینە دەتوانێت کارەکە بکە بەڵام ئەوەی کە دەیکا ئەنجامەکەی بە ویستی ئەو نابێت بە حەزی ئەو نابێت. سوکرات، بە پێی ئەوەی کە پێی گەیشتین، ئەوە بە هەڵە دانەچووم گەر بڵێم هەر کەسێک لە شاردا بە بێ ئەوەی خاوەنی هێزێکی ڕەهاش بێت، ئەوە دەتوانێت وەک ئەو کەسەی کە خاوەنی هێزێکی ڕەهایە ئەوەی کە دەیەوێت بیکات بیکات، بەڵام بە مەرجێ گوێ بەوە نەدات ئەوەی لە کارەکەی دەکەوێتەوە خراپە یان باشە. یانی چی؟ یانی کوشتنی هەر کەسێک و زەوتکردنی ماڵەکەی ئەگەر ماڵەکەت نەوێت. شار بەدەرکردنی توزانم ئەمانە ئەڵێ ئەم جۆرە لە کردە هەر کەسێک ئەگەر دەسەڵاتیشی نەبێت دەوڵەت ینی هێزێک لە پشتیەوە نەبێت کە ئەمەی کرد بەرگری لێ بکە ئەوە هەر دەتوانێت بیکە ینی مۆزوعەکە لە توانینەکانیە بەڵام بە مەرجی حساب بۆ ئەوە نەکە ئەمەی کرد دوایەوە چی ڕوودەدا ینی کردنەکەی چی لێ دەکەوێتەوە. تاوان دواتر نمونەیەک دێنێتەوە دواتر دەچینە سەری بەس ئێستا بۆ ڕۆشنکردنەوەی ئەمە بەر لەوەی نمونەکە بێنێتەوە شتێک ڕوونکردنەوە ڕوونکردنەوەیەک دەدەم ینی نمونەیەک دێنمەوە فەرزان هەر یەکە لە لەو کەسانەی کە لەناو ئەم شاران و کەسانی پێگەیشتون دەتوانن هەر کەسێک بیان نەوێ لەم شارە بیکوژن بیکوژن. بۆچی کوشتن دەمانچەیەک دەینە و لە شوێنەکە دەبینە و فیشەکێکی پێوە دەنێ و دەکوژێت. دەچێ ماڵەکەی ئاگر تێ بەردەدا و ئاگرە دەخاتە ماڵەکەی و دەیسووتێنێ. یعنی چی؟ یعنی فعلا ئەگەر ئێمە ئاوا بیرکەینەوە ئەوە هەر کەسێک لە کەسەکان ئەوانەی کەینن دەتوانن ئەم کارە بکەن. ئەی چی چی وا دەکا کە ئەم خەڵکە ئەم کارە نەکات؟ ناتوانێت هەر کەسێک لەسەر لە پەنایە کات فیشەکێک بتەقێنەوە کەسەکەی تر بکوژێ یانە وەکو توانین ئەی بەڵام ئەوەی کە ها سوکرات دەڵێ ئەگەر ئەو کەسە حساب بۆ ئەوە نەکا عاقیبەتی ئەمە چییە؟ ئەوە چی؟ ئەوە دەتوانێ ئەوە بکات. هەر کەسێک دەتوانێت ئەوە بکات لەبەرەوە پێویست بەوە نییە تۆ ئەسڵەن ئەو دەسەڵاتە دەبێت لە ناو دەوڵەتا و ئەو هێزە دەبێت تاوەکو کارێکی وا بکەیت. تۆ ئەگەر حسابت بۆ ئەمە نەکرد پێویست بەوە ناکا کە لە دەوڵەتا دەسەڵاتە دەبێت. ئەی چ کاتێک پێویستت بەمەیە؟ حەتمەن ئەو کاتەی کە تۆ لەسەر ئەساسی بەرژەوەندی ئەم کارەت کرد. کە لەسەر ئەساسی بەرژەوەندی ئەم کارەت کرد ئەو کاتە پێویستت بە چیە؟ پێویستت بە دەسەڵاتێکی ئاوایە. بەڵام ئەگەر لەسەر ئەساسی سوود نەبێ، کەسەکە گوێ نەداتێ چی لە چی دەبێ با ببێ، ئەوە هەموو کەسێک دەتوانێ چی بکا؟ ئەو شتانە بکا کە ئەم باسی دەکات. یانی کە عەلە ئەساس تۆ ئەگەر دەسەڵاتێکت هەبێ دەتوانی ئەمانە هەرچیت ویست بیکەی بیکەی. یانی هەر کەسێک دەتوانێ ئەمە بکا کە تۆ دەڵێی ئەو خاوەنەی هێزی ڕەهایە دەیکا. تەبعەن ئەگەر بیرتان بێ پێشتر سوکرات دەڵێ وتاربێژەکان و ستەمکارەکانیش دەسەڵاتیان بەقەدەر دەسەڵاتی هاوڵاتیەکیش نابێت. بۆچی؟ چونکە ئەگەر ئەمان ئیشەکەیان ئەوە بێت حەز بەبێ ئەوەی حساب بۆ عاقیبەت بکەن، عاقیبەتی کارەکە، ئەنجامی کارەکە، هەر شتێکیان ویست بیکەن بیکەن، ئەوە ئەم جۆرە لە هێز ئەوە لە هەموو کەسێکا هەیە. هەر کەسێک لە کەسەکان دەتوانێت هەر کەسێک لە کەسەکانی ناو شارەکە بکوژێت و ئەگەر بێت و حساب بۆ چی نەکا حساب بۆ عاقیبەتەکەی نەکات کە دوای ئەوە چی دەبێت. یانی ئەگەر ملاحەزەتان کردبێ فعلەن ئەمە وایە ئەو کاتە دەبێت پرسیار بخەینە سەر ئەوە دەی باشە ئەگەر وایە چۆن ماوی یعنی دەبێت شتێک گەبێ کە ڕێگر بێت لە بەردەمەوەی کە ئینسان ئەم شتانە بکە ئەوەنە ئەگەر ئەو ڕێگرە نەبێ ئیتر کەس یانی هین نیە کەس وەکو بڵێی تەنانەت تۆ ئەگەر حەرەسیش دانێی بۆ خۆت و نازانم چی و شتەکان بکەی هەر ئەمە دادت نادا چونکە کەسێک ئەگەر گوێ نەدا بەمە کە چی دەبێ ئیتر دەبێتە داعش تەواو ینی ئەوە خۆی دەکاتە قومبەلێک و دێت خۆی دەتەقێنێتەوە ینی ئەمە تۆ هیچ ناتوانانی بکەی بەرامبەرە ینی فعلا ئەم کاتێک کە ئینسان دەبێ بە کائینێکی ئاوا کە هیچ حساباتێکی نییە و حسابی ئەوە ناکا هەرچی ڕووبدا ڕووبدا. ئیتر دەبێتە کائینێکی خەتەر و هیچ ئینسانێک لە هیچ دەستی هیچ ئینسانێکی تر چی نییە؟ سەلامەت نییە. ئێ کەواتە ئێمە بە شتێک بەسراوینەتەوە، یانی ئینسانەکان بە شتێک بەسراونەتەوە بۆ ئەوەی ئەمە نەکەن. تەبعەن یەکێک لەو شتانە چییە؟ بنەمای بەرژەوەندییە. یەکێک لەو شتانە بنەمای بەرژەوەندیە. یانی بە پێچەوانەوە بنەمای سوود وا دەکا ئەگەر تۆ بشتەوێ حەز کەی کەسێک هەیە بیکوژی نەتوانی بیکوژی. لەگەڵ ئەوەشا هێزی نەک تۆ هێزی ئەوەت هەیە بیکوژی هەر کەسێک دەتوانێت ئەو هێزە بەکار بێنێ بۆ کوشتنی کەسێکی تر هەیەتی. ئێستا وابزانم هەندێک لە مەوزوعەکە ڕۆشن بوویەوە بەس تاوان شتێکی زۆر فعلا خەتەرناکە کاوا بیری لێ دەکەیتەوە یانی شتێکی زۆر ترسناکە تۆ بێنە پێش چاوت ئینسانەکان لەناو کۆمەڵگا هەر حساب بۆ ئەمە دەکەن یانی حساب بۆ هیچ عاقیبەتێک ناکەن یانی چی ڕوو دەدا ژیان چی لێ دەدا یانی تۆ هەموو لەحزەیە مهددی بۆی کەسێ کە تۆ نە هیچ خراپەیەکت هیچ کێشەیەکت لەگەڵیا نەبووە هیچ هیچ شتێک نییە هەر ئەو حەز دەکا لەو کاتە تۆی بینی و حەز دەکا خۆی بە تۆ بتەقێنێتەوە یانی ئەمە هینە یانی وەکو بڵێی ئیتر ژیانێک دروست دەبێت فعلا تەحەمول ناکرێ یانی تەحەمولی ئەوە ناکەی کە تۆ تیایا بژی ئەسڵەن. ئەڵێ ئەگەر ئاوا بێ کە ئەو کارەی کە کردوویەتی ئەو کەسەی کوشتووە ئەو کەسە کوشتنی ئەو کەسە زەرەری بۆ ئەو کەسە هەبێ بەڵام وای زانیبێ ئەوەی دەوێت ئەوە بەڕاستی ئەوەی کە ویستویەتی ئەوەی نەکردووە. دوای ئەوە وتی، گەر کەسێک ئەوەی خاوەنی هێزێکی ڕەهایە لە ناو دەوڵەتا، هەر کەسێکی تریش دەتوانێ هەر شتێکی ئارەزوو لێ بوو لەمانەی کە تۆ باسی دەکەی بیکات. لەبەرئەوە ئەو هێزەی ناوێ. زانی ئەو دەڵێ بە سوکرات. پۆڵس دەڵێ، سوکرات دیارە تۆ ئەوەت دەوێ کە لە ناو دەوڵەتدا خاوەنی خاوەنی هیچ هێزێک نەبیت. بۆ ئەوەی هەر شتێکت ویست بە ئازادی بیکەیت. تەبعەن ئەم قسەیە یانی پارادۆکسی تیایە یانی تۆ بە ئازادی بیکەی یانی ئەگەر فعلەن بەسرای بە دەوڵەتەوە و هێزەکەت لەو وەرگرت ئەوە تۆ ئازاد نی لەوەی کە هەر کەسێ ویستت بیکوژی بیکوژی بۆچی چونکە ئەو ئەو هێزەی کە وەرت گرتووە ئەو هێزەش مەرجی خۆی هەیە تاوەکو خۆی تەسلیمی تۆ کردووە. ئەو ئەو دەڵێ یانی تۆ ناتەوێ یانی لێرە ڕێک پێچەوانەی ئەوە نیشان دەدا کە ئەو هێزە لە ڕاستیا ڕێگرە لە بەردەم ئەوە تۆ دەتەوێ ئازاد بیت لەو هێزە لە هێز هێزی دەوڵەت ئازاد بیت تا بە کەیفی خۆت ئەوەی خۆت ویستت ئەوە بکەیت باشە تۆ قەت ها لێرە دەڵێ باشە تۆ قەت ئیرەیی بەوانە نابەیت کە دەبینیت بەهۆی ئەو هێزەی لە دەوڵەت هەیانە گەر بیانەوێ دەتوانن بە ئارەزووی خۆیان هەر کەس بکوژن بیانەوێ هەر کەس بکوژن بە ئارەزووی خۆیان هەر کەس بکوژن ئەوە دەیکوژن، یا بیانەوێ ماڵ و سامانی هەر کەسێ زەوت بکەن ئەوە زەوتی دەکەن و بشیانەوێ کەسێ شاربەدەر بکەن ئەوە شاربەدەری دەکەن. ئەڵێ تۆ حەسوودی بەمانە ناوێی؟ یانی ئیرەییت بەم کەسانە نایێ؟ تۆش حەز ناکەی وەکوو ئەوان بیت؟ حەز ناکەی ئەوەت هەبێ کە ئەوان هەیان؟ سوکرات لێرە ئیتر مەوزوعی ڕەوا و ناڕەوا دێنێتە ناو بابەتەوە وەکوو بنەمایەک. ئەڵێ مەبەستت ئەوەیە گەر ئەو کارانە بە ڕەوا بکەن یا بە ناڕەوا؟ پۆڵسیش دەڵێ بە ڕەوا بیکەن یا بە ناڕەوا هەر هی ئەوە نین ئێمە ئیرەییان پێ بەرین. یانی ئیرەییان پێ دەبەین تەنها لەبەرئەوەی ئەو هێزەیان هەیە. لەبەرئەوەی ئەو هێزەیان هەیە هی ئەوە نین ئیرەییان پێ بەرین. ئیتر ئەوە ئەو هێزەی هەیانە. چاک بەکاری بێنن، خراپ بەکاری بێنن، بەڵام ئەوانە ئازادن. ئەو ئازادیەی کە پێشتر لە وانەکەی پێشوە باسم کرد. ئەو ئازادیە بەتاڵە. بەو مانایەی هەر شتێک حەزیان لێ بوو بیکەن، بیکەن. ئەڵێ تۆ ئیرەیی نابەی بەوانە. وەکو وابێ کە ئینسان جگە لەوەی کە هێزی هێزێکی ئاوای هەیە، نەتوانێ ئەوەی کە دەیەوێ بیکات، بیکات. بۆچی؟ چونکە هێزێکی گەورە هەیە لە بەردەمیان نایەڵێ ئەوە بکات. بەڵام لە ڕاستیا ئەگەر ئەم کەسە حەزی لەوە بێ ئەوە بکا و حساب نەکا بۆ هیچ شتێک، ئەگەر ئەو هێزەش کە لە بەرامبەریا هەیە چەند گەورە بێ ئەم دەتوانێ چی بکا؟ دەتوانێ ئەو شتە هەر بکا. تەبعەن ئەوەی کە ئێستا لە واقعا دەیبینین ئێمە ئەمەمان واقع ڕاستی ئەمەمان نیشان دەدا کە هەر کەسێک بیەوێ. یانی چەند ئەو شوێنە کۆنترۆڵ کرابێ بە هێزێک بەڵام ئەو کەسە هەر ڕێگایەک دەدۆزێتەوە بۆ ئەوەی ئەوەی کە هەیە بیکا بیکات. و ئەو ئەوەی کە لەم دواییانە لە ڕوویداوە ئاماژەیەکی تەواو بەوە دەدا کە لە لەو وڵاتانەشا کە کۆنترۆڵێکی تەواوی یانی جوڵەی کەسەکان کراوە کەچی لەویا چی ڕوودەدا فعلەن ئەوە ڕوو دەدا کە ئەم هێزە ناتوانێت نەیتوانیوە بەرگری ڕێگری لێ بکە کە ڕوو بدە یانی ئەمە چی دەگەیەنێ؟ ئەمە ئەوە دەگەیەنێ کە فعلەن مراقەبە کردن و کۆنترۆڵ کردن و هێز ناتوانێت ڕێگە لە ئینسانێ بگرێ کە ئەگەر حەزی لە شتێک بوو بیکا بە مەرجێ بیر لە نەتیجەکەی نەکاتەوە بیکات. ئیتر لێرە بنەمای ڕەوا دێنێ ڕەوا و ناڕەوا دێنێتەوە لەسەر بەش ئەوەی کە دەیکا ڕەوا بێ یا ناڕەوا بێ. یانی بە ڕەوا کەسەکە بکوژێ یا چار بە دەری کا یا ماڵەکەی زەوت کا یا بە ناڕەوا. ئەوەیە پۆڵسیش دەڵێ ڕەوا بێ یا ناڕەوا بێ فەرق ناکا. گرنگ ئەوەیە ئەو هەرچی ویست بیکا دەیکات. سوکراتیش دەڵێ ئەرێ تۆ وا ئاگا لە خۆتە چی دەڵێی؟ پۆڵسیش ئاوا هند دەبێ ڕادەچڵەکێ دەڵێ مەبەستت چییە؟ فعلەن وەکو واوێ پۆڵس لەناو بێ ئاگاییەکی زۆرا بێت. سوکرات دەڵێ، دەمەوێ بڵێم ئەوانەی کە هی ئیرەیی ئەوانەی ئەوانەی کە هی ئیرەیی بردن نین بێ گومان ئیرەیش ناجوڵێنن. یانی ئەوانەی کە هی ئەوە نین ئێمە حەسوودیان پێ بەرین، بێگومان حەسوودی ئینسانیش ناجوڵێنن. کەسە بەدبەختەکان ئیرەییان پێ نابرێت. بەڵکو هی ئەوەن بەزەیمان پیا بێتەوە بێنەوە یانی عەکسی ئیرەیی. تەبعەن ئیرەیی چیە؟ حەسادەت ئەوەیە کەسێک شتێکی هەیە تۆش دەتەوێ وەک ئەو بی یانی وەک ئەو ئەو شتەت هەبێ. ئەی بەزەیی چیە؟ کەسێک شتێکی بەسەر دێت تۆ کە ئەو قاڵبە وەردەگری ئەوەت بەسەر بێ بەزەیت بەوا دێتەوە. یانی ئەوە ئەوەی بۆ ناخوازی کە لێی ڕووداوە. لەبەرئەوە بەزەییت پیادا دێتەوە. بەس ئەوی تر ئەوەی کە هەیەتی تۆ ئەوە دەخوازی کە تۆش هەت بێ. یانی هەردووکیان لە تەقەموس کردنایە یەکێکیان لەوەی کە زەرەرمەندە یەکێکیان لەوەی کە سوودمەندە. ئیرەیی بە کەسێ دەبرێ کە شتێکی هەبێ ئەو شتە بەسوود بێ بۆ ئەو. ئەوەنا کەس ئیرەیی بە کەسێک نابا بۆ نموونە سەروەت و سامانێکی زۆری هەیە بەڵام بەهۆی سەروەت و سامانەکەیەوە کوژراوە. کەس ئیرەیی بەوە نابا کە سەروەت و سامانێکی زۆری هەیە بەهۆی ئەوەی سەروەت و سامانی هەیە دز هاتووەتە سەر ماڵەکەی و سەروەتەکەی بردووە. کەس ئیرەیی بەمە نابا ئەگەر بێت و بەشێکیش لە سەروەتەکەی برابێت چونکە بەهۆی ئەمەوە وەزعێکی زۆر ناخۆشی بۆ دروست دەبێت. ئەڵێ ئەوانەی کە تۆ باسیان دەکەی ئەوانە لە ڕاستیا بەدبەختن یعنی ئەگەر لەسەر بنەمای سوود و لەسەر بنەمای ڕەوایەتی لەسەر هیچ کام لەم بنەمایانە هێزەکەیان بەکار نێنا ئەوانە چین ئەوانە بەدبەختن تەنها لەسەر بنەمای ئارەزوو بەکاریان دێنە ئەوانە بەدبەختن بەدبەختیش جێگەی ئیرەیی نییە یان ئیرەی ئینسان ناجوڵێنێ بەعکسەوە وا دەکات تۆ بەزەیت پیایا بێتەوە. یانی ئەم جۆرە کەسانە وەکو کەسانێکی نەخۆش وان کە تۆ بەزەیت پیان نابێتەوە وەکو کەسانێکی شێت وان چوزانم ئەوەی کە ئیتر هێن بووە ینی جێگەی بەزەیە یانی ناخوازی هیچ ئینسانێک ئاوا بێت لەبەرەوە خۆت ئینسانی ئەو بەزەیەت یا دروست دەبێت یانی ترسی ئەوەت هەیە تۆش وەکو ئەوت لێبێت بەس ئەوی تریان حەز دەکەیت وەکو ئەوت لێبێت پۆڵس دەڵێ ئەوە چی دەڵێت یانی ئەوانەی کە من باسم کردن حاڵیان ئاوایە یانی بەدبەختن سوکراتیش دەڵێ ئەی چۆن حاڵیان وانە پۆڵس یانی ئەوەش کە دەیەوێت بە ڕەوا کەسێ بکوژێ ئەویش بەدبەختە و شایەنی بەزەیە ئا لێرە دەڵێ باشە ئەوە ڕەوایەکەم ڕەوایەتیەکەمان بردە پاڵ هێزەکە ئەگەر کەسێک بە ڕەوا ئەو هێزەی هەبێ کە کەسێک بکوژێ بەس بە ڕەوا بیکوژێ ئایا ئەوەش بەدبەختیە؟ بزانین سوکرات چی دەڵێ یانی ئەگەر بەس لەسەر بنەمای ڕەوایەتی ئەمە بکە نەک لەسەر بنەمای سوودیش تەنانەت. یانی ئێستا هاتوینەتە سەر بنەمای بنەما ئینسانیەکە کە بنەمای ڕەوایەتیە ئەڵێ لەسەر ئەمە ئەگەر هەر کەسێ بکوژێ بیەوێ هەر کەسێ بکوژێ بەس لەسەر ئەساسی بنەمای ڕەوایەتی ئەوەی کە ڕەوایە هەر کەسێ بکوژێ یا شار بەدەر بکا ئەگەر ویستی بیکا بتوانێ بیکا ئەی ئەمە خۆشبەخت نییە؟ بزانین سوکرات چی دەڵێ. ئەڵێ من وا ناڵێ یا یانی ئەمە ئەمەش بەدبەختە نەک ئەوەش خۆشبەخت نییە. من وا ناڵێم من دەڵێم ئەوە هی ئەوە نییە ئیرەی پێ بەری. یانی کێ؟ یانی ئەو کەسەش کە کەوتووەتە ئەو شوێنە لەسەر ئەوەی کە ڕەوایە کەسێکی تر بکوژێت کەسێ بکوژێت تەنانەت ئەوەشی ئەوە نیە ئیرەیی پێ بریت بۆچی چونکە هەر ئەسڵەن کوشتنەکە خۆی چییە یانی تۆ بێنە پێش چاوت بێنە پێش چاوتان ئێوە لە ناو مۆزوعەکە کەسێک کەسێکی کوشتووە بەڵام ئاوا دەکەوێتەوە کە یەکێک لە ینی بەڕەوا لە حەقی ئەوە کەسێک گەیە بیکوژێت دابنێ چەند کەسێکن چەند برایەکن پێکەوە دەبێ یەکێک لەم برایانە ئەو کەسە بکوژێت ئەوەی حەسوودیە ینی ئەوەی حەسوودیە کە یەکێکیان هەڵدەبژێرێت بۆ ئەو کارە حەسوودی پێ ئەوانی تر حەسوودی پێبرن یا فعلەن هەر یەکە لەوانە پێیان ناخۆشە ئەو ئەو کەسە بێ کە تۆڵەکە دەکا یانی تۆڵەکە نا کە بەڕەوا ئەو کەسە دەکوژێتەوە ئەمە شتێکی ئەگەر تۆزێ ئینسان یانی ئینسان بێ انفعال نەکا چونکە تۆ لەسەر ئەساسێکی ڕەوا کردت تۆ نە قینت تیایە نە تۆڵەت تیایە نە ئەو شتانە تیایە تەبعەن تۆڵەسێنی حەزکردن بە تۆڵەکردنەوە شتێکی ترە بەس تۆ لەسەر ئەساسێکی ڕەوا ئەمە دەکەی تەنها ئەمە دەکەی لەبەر ئەوە نا تۆڵەی براکەت بکەیتەوە کامە ڕەبتی بە مەوزوعی شەرەف و نازانم ئەو شتانەوە هەیە لەبەر ئەوە ئەمە حەقێکە دەبێت جێبەجێی کەیت فعلا ئەگەر حەق بکەوێتە ئەو شوێنە جێبەجێکردنەکەی بەڕاستی ئەوە نییە ئێمە ئیرەیی بە کەسێ بەرین کە حەقێکی ئاوا جێبەجێ بکە کە عبارەتە لە چی؟ لە کوشتنی کەسێک. یانی ئەوەش ناڵێم جێگەی بەزەییە ینی جێگەی بەزەیی نییە بەڵام ئیرەیی پێ نابرێ ینی ئەمانە لە یەکتر جیاوازن ئەوەی جێگەی بەزەییە جیایە لەوەی کە ئیرەیی پێ نابرێ ئەوەی کە ئیرەیی پێ نابەی کەسێک نییە جێگەی بەزەیی بێت بەس ئیرەیی پێ نابەی یانی حەز ناکەین ئێمە ئەوە بکەوتایەتە دەست ئێمە و ئەمەش بەدبەخت نییە ئەو ناڵێ دەڵێ من وا ناڵێم بەڵام دەڵێم ئەوە هی ئەوە نییە ئیرەیی پێبەری ناڵێم بەدبەختە ئەگەر بێت و کارەکەی ڕەوا بێ بیکات بەڵام ئەگەر بێت و کوشتن بێت تەبعەن کەسێک ئەگەر بێت و لەسەر شتێکی ڕەوا لەسەر ئەوەی کە لەسەر ئەوەی ڕەوایە ئەو سوور بووە دەکوژرێت لە ڕاستە ئەمە زیاتر هی ئەوەیە تۆ ئیرەیی پێ بەری تا ئەوەی بە ڕەوا کەسێک دەکوژێت یانی ئەوەی کە بە کوشتنێکی ڕەوا نە یانی لەسەر ئەوەی کە ڕەوایە دەکوژرێ ئەمە ینی بۆ کەسانێک کە فعلەن چاک بیر دەکەنەوە ئەمە ئەمەیان لا خۆشترە ینی پێیان خۆشە ئاوا بێت شتەکە تا ئەوە کە بەڕەوا کەسێک بکوژن. بزانین دوایەوە بەرەو کوێ دەڕوا تەمان شتانەگەی ئەگەر ئێوە ورد لە خۆتان ڕامێنن ئێوەش دەتوانن دەرکیان دەرک بەم شتانە بکەن بەڵام شتەکان سەیرن کاتێک کە فعلەن هەرچەنە لە ناو هەر ئینسانێک لە ئینسانەکانە ئەم مقیاسانە هەن بەڵام کە سوکرات باسی دەکات لەبەرئەوەی بیرکردنەوەی باو لەسەر ئەساسی بنەمای بەرژەوەندی دەڕوا بەڕێوە، هەست دەکەی شتەکان هەمووی هەڵدەگەڕێنن. یانی هەموو شتەکان دەکەونە حاڵەتی هەڵگەڕانەوە، وەکو وایە دنیا فعلەن قەڵب بێتەوە، هەڵگەڕێتەوە. هەرچی ئەو شتانەی تۆ بیرت لێ کردووەتەوە هەست دەکەی ئەمانە پێچەوانە دەبنەوە. ئەڵێ ئەی تۆ ئێستا نەتوت بەدبەختە؟ بێگومان گەر بە ناڕەوا کەسێکی کوشتبێ بەدبەختە و شایانی بەزەیشە ئەگەر بە ناڕەوا کوشتبێتی. بەڵام ئەوەیان کە بە ڕەوا کارێکی وا دەکا ئەوە هی ئەوە نییە ئیرەیی پێ ببرێ یانی بەدبەخت نییە بەس هی ئەوە نییە حەسوودی پێ بەرین. بەڵام ئەوەش کە بە ناڕەوا کوژراوە جێی بەزەییە، ئەوە پۆڵس دەڵێ. یانی ئەگەر کەسێک بە ناڕەوا بکوژرێ جێی بەزەییە، کەسێکیش بەڵام کەسێک بە ڕەوا کەسێک بکوژێ ئەوە جێی ئیرەیی نییە، بەڵام کەسێک بە ناڕەوا کەسێک بکوژێ ئەوە بەدبەختە، کە بەدبەختیش بووەوە حەتمەن ئیرەیی پێ نابرێ. بەڵام ئەوەش کە بە ناڕەوا کوژراوە جێی بەزەییە. ئەوەی کە بە ناڕەوا دەکوژرێ. سوکرات دەڵێ، بەڵام بە قەدەر ئەوە جێی بەزەیی نییە، یانی ئەویش جێی بەزەییە، ئەوەی کە بە ناڕەوا دەکوژرێ جێی بەزەییە. تەبعەن بەزەیی هەیە و ئیرەیی هەیە، ئەم دوانە لە دوو حاڵەتی عەکسن، پێچەوانەن. ئێستا باس لە باس باسی بەزەییەکەیە. کێ جێی بەزەییە؟ ئەوی تریان کێ جێی ئیرەیی بوو؟ ئەوەی جێی بەزەییە کێیە؟ تەبعەن کەسێک بە ناڕەوا بکوژێ جێی بەزەییە، بەڵام بە قەدەر کێ جێگەی بەزەییە؟ ئەڵێ بەڵام بە قەدەر ئەوە جێی بەزەیی نییە کە بە ناڕەوا کوشتوویەتی. یانی کەسێک بە ناڕەوا کوژراوە، بەڵام کەسێکی تر بە ناڕەوا ئەو کەسەی کوشتووە، ئەو کەسەی کە بە ناڕەوا ئەوەی کوشتووە، ئەمەیان زیاتر جێی بەزەییە تا ئەوەی بە ناڕەوا کوژراوە. یانی کوژراوەکە کەمتر جێگەی بەزەییە تا بکوژەکە، ئەگەر هاتوو کوشتنەکە ناڕەوا بوو. بە قەدەر ئەوەش جێی بەزەیی نییە کە بە ڕەوا کوژراوە. کوشتنەکە زائد ناڕەوایی وەرگرین یانی کوشتنە بە ناڕەوایی بکوژ هەیە و کوژراو هەیە بکوژەکە زیاتر جێگەی بەزەیە هەتا کوژراوەکە ئەگەر هاتوو بە ناڕەوا بوو کوشتنەکە بەڵام ئەگەر بەڕەوا بوو ئەوە ئا ئەوەی کە بە ڕەوا کوژراوە ئەوە کەمتر جێگەی بەزەییە لەوەی کە بە ناڕەوا کوژراوە یانی لێرە زائد ڕەوایە یانی ئەگەر کەسەکە بۆ نمونە کوشتنەکە ئەگەر ناڕەوا بێ ئەوە هەم بکوژەکە جێگەی بەزەیی و هەم کوژراوەکە ئەگەر کوشتنەکە ڕەوا بێت ئەوە تەبان هەم بکوژەکە جێگەی نا جێگەی ئیرەیی نیە جێگەی بکوژەکە بە کە بە ڕەوا ئەوی تر دەکوژێ جێگەی ئیرەیی نیە بەڵام ئەوەی کە بە ڕەواش دەکوژێ ئەوە کەمتر جێگەی بەزەیە لەوەی کە بە ناڕەوا کوژراوە عەفوەن ئەوەی کە بە ناڕەوا کوژراوە کەمتر جێگەی یانی کەمتر ەقی ئەوەی هەیە بەزەییمان پیا بێتەوە لەوەی کە بە ڕەوا دەکوژرێ. بەس ئەمە ڕەوا یانی ئەگەر بێت و کەسەکە نەیەوێت بە ڕەوا بکوژرێ ئەو کەسێک کە خۆی دەیەوێ بە یانی هەست دەکا ڕەوایە بیکوژن ئەمە حاڵەتەکەی جیاوازە لەو کەسەی کە نایەوێ بیکوژن و هەست دەکا بە ڕەواش دەیکوژن یانی بە ویستی خۆی بۆ کوشتنەکە ناچێ بە ویستی خۆی یانی خۆی ویستی لەگەڵ ئەوە نییە بکوژرێ و دەزانێ ناڕەوایە یانی حەز دەکا چی بکا تاوانەکە هەڵگرێ نەک سزاکەی بخوا لەگەڵ ئەوەی کە تاوانەکە دەیەوێت لە تاوانەکە پاک بێتەوە لە ڕاستی ئەم دوانە فەرقیان هەیە یانی ئەوەی هەست دەکەم کە تاوانێکی کردووە و دەچێ دەیەوێت پاک بێتەوە لەو تاوانە سزاکە قبول دەکا ئەمە لە ڕاستیا جێگەی بەزەیی نییە بەڵام ئیرەیشی جێگەی ئەوەش نیە ئیرەیی پێ ببرێت یانی جێگەی ئەوە کو چۆن بکوژەکە کە بەڕەوا ئەوەی کە کەسەکەی تر دەکوژێ ئەوە جێگەی ئیرەیی نییە ئەوەش کە خۆی ویستی ئەوەی هەیە لەسەر تاوانێک کردوویەتی بکوژرێ ئەوەش جێگەی ئیرەیی نییە بەس ئەو دوانە هیچ کامیان جێی بەزەیش نین یانی نە جێی بەزەیین. نە جێی ئیرەیین. ئەوانە ڕێک وەکو ئەوەن لە حاڵەتێکی تەواو یانی نابن نەکەوتمنە ناو وەزعەکەوە حاڵەتی بێلایەن. یانی نە هی ئەوەن ئیرەییان پێ ببرێ نە هی ئەوەن بەزەییت پێیانا بێتەوە. بەڵام ئەو کەسەی کە بەڕەوا دەکوژێ و ویستی ئەوەی نیە خۆی ناچێ ینەکەی خۆی پاک یانی لەو تاوانە خۆی پاکاتەوە ئەوەی کە بە ناڕەوا دەکوژێ ئەوەیان کەمتر جێگەی بەزەیە لەو کەسێک بە ناڕەوا دەیکوژن ئەمە کەمتر جێگەی بەزەیە لەوەی کە کەسێک بە ڕەوا دەیکوژن بەڵام خۆی ئەو کوشتنەی ناوێ خۆی ڕادەکا لەو کوشتنە بەڵام ئەمە ئەوەیان کە خۆی دەچێ بکوژرێ ئەمەیان لە ڕاستیا جێگەی بەزەیی نیە و جێگەی ئیرەیش نیە یعنی گوناح نیە ئەمە ئەمە شتێک نییە کە تۆ بڵێی بەزەیی پیا بێتەوە بەعکسەوە ئەمە جۆرێک لە ئازایەتی تیایە بەڵام هی ئەوەش نییە ئیرەیی پێ بەری تەبەن بکوژەکانیش ئەوەی کە دەکوژێ ئەگەر بە ڕەواش بکوژێەوە جێ ئیرەیی بردن نییە ئەگەر بە ناڕەوا بکوژێەوە جێگەی بەزەیە و لە هەمویان زیاتر جێگەی بەزەیە ئەوەیان کە بە ناڕەوا کوشتن ئەنجام دەدا لە هەمویان زیاتر جێگەی بەزەیە ئەوەی کە بە ناڕەوا دەکوژرێ دوای ئەو ئەو یانی ئا کەمتر جێگەی بەزەیە ئەوەی کە بە ڕەوا دەکوژرێ و نایەوێ بکوژرێ ئەوەش هەر زیاتر جێگەی بەزەیە لەوەی کە بە ناڕەوا دەکوژرێ بەڵام ئەوەی کە بە ڕەوا دەکوژرێ و خۆی دەیەوێ یانی بیکوژن ئەمەیان جێگەی بەزەیی نییە یانی بەزەیی لێرا سفر دەبێتەوە. بەڵام لە عەینی کاتیشا ئیرەیی ئەوی سفر دەبێتەوە یانی ئیرەیی و بەزەیی لەویا هەردووکیان سفرن. تەبعەن ئەوە تا شتەکە خراپتر بێ ئەوە جێگەی زیاتر بەزەیە تەبعەن ئەوی ئەوانی تریش باش نین لەبەرەوە هیچی جێگەی ئیرەیی نیە. سوکرات شتی وا چۆن دەبێت؟ عەفوەن پۆڵس دەڵێ سوکرات شتی وا چۆن دەبێت؟ یانی ئەوەی کە تۆ باسی دەکەی چۆن دەڵێ ئەو کەسانە کە دەکوژێت ئەوە جێگەی بەزەیە. سوکرات دەڵێ دەبێت دەبێت و باشتریش. چونکە ناڕەوایی کردن خراپترینی بەدبەختیەکانە یانی ناڕەوایی ئەساسی بەدبەختیە ئیتر دەرەجەکانی بەدبەختیەکە حەسەبە جۆری ناڕەواییەکە دەتوانین دیاری کەین.